نیلام ظفرم سردیارسان پێشکەش دەکەم لە کۆبوونەوەکەی دوێنێ هاوسەرۆکاندا جگەلە بژاردەی چوونە دەرەوە بژاردەی نوێ خراوەتە بەردەست لاهور شێخ جەنگی پەرلەمانتارێك دەڵێت لە سنووری پارێزگای سلێمانی 45000 پارچە زەوی لەلایەن دژە تیرۆرەوە داگیر کراوە و فرۆشراوە لەسەر نەگەڕانەوەی 168 ملیارد دینار قەرز حکومەتە ڕەشا لە کۆمپانیای کۆرەک تیلیکۆم دەکات دیپلۆماتیک ئاشکرای دەکات لە سلێمانی بەناوی وەبەرهێنانەوە دەست بەسەر 3300 دۆنم زەویدا دەگیرێت بۆ دروستکردنی مەخزەنی جەمەلان سەردێر با سپۆنسەری کۆمپانیای ڕۆژی نوێ لە کۆبوونەوەکەی دوێنێ هاوسەرۆکاندا جگەلە بژاردەی چوونە دەرەوە بژاردەی نوێ خراوەتە بەردەست لاهور شێخ جەنگی بەپێی زانیارەکانی دیپلۆماتیک لە کۆبوونەوەی شەوی ڕابردوو نێوان هاوسەرۆکان یەکێتیدا هاوڵ تالبانی بژاردەکانی بۆ لاهور شێخ جەنگی لە یەک بژاردەوە بۆ دوو بژاردە زیاد کردووە هەرچەندە پێشتر پاڤڵ تالبانی ڕایگەیاند بوو دەبێت لاهور شێخ جەنگی کوردستان بەجێ بهێڵێت بەڵام لە کۆبوونەوەکەی دوێنێ شەودا بژاردەیەکی دیکەشی خستەتە بەردەست ئەویش واسهێنان و دەستبەردابوونیەتی لە یەکێتی هەر بەپێی زانیارەکانی دیپلۆماتیک لاهور شێخ جەنگی هەردوو پێشنیارەکەی ڕەت کردۆتەوە پەرلەمانتارێك دەڵێت لە سنووری پارێزگای سلێمانی 45000 پارچە زەوی لەلایەن دژە تیرۆرەوە داگیر کراوە و فرۆشراوە عەلی حەمە ساڵح پەرلەمانتاری گۆڕان ڕایدەگەیەنێت لەگەڵ سەرۆکی شارەوانی سلێمانی کۆبووەتە و پرسی داگیرکردن و فرۆشتن و تەخشانکردنی 45000 پارچە زەوی لەگەڵ کاوتوێ کردوون کە لەلایەن دژە تیرۆرەوە ئەنجام دراوە بەناوی فەرماندەی پێشمەرگەی هێزەکانی حەفتاوە بە وتەی پەرلەمانتارا و زەویانە کڕین و فرۆشتنی پێوەکراوە و چەند دەستێکی کردووە بۆ هێشەوە قەلەقی و گرفتی بۆ خەڵکێکی زۆر دروست کردووە لەسەر نەگەڕانەوەی 168 ملیارد دینار قەرز حکومەتە ڕەشا لە کۆمپانیای کۆرەک تیلیکۆم دەکات حکومەتی هەرێمی کوردستان بە نووسراوێکی فەرمی ئەنجومەنی وەزیران داوای گەڕانەوەی قەرزە کەڵەکەبووەکانی لە کۆمپانیای کۆرەک تیلیکۆم دەکاتەوە کە تا ئێستا نەیگەڕاندووەتەوە بۆ حکومەت بەپێی نووسراوێکی فەرمی سەرۆکایەتی دیوانی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێم داوا لە وەزارەتی دارایی کراوە بە نووسراوی فەرمی کۆمپانیای کۆرەک تیلیکۆم ئاگادار بکەن بۆ گێڕانەوەی قەرزەکانی و لەگەری پابەند نەبوونیدا ئیجراعاتی یاسایی بەرامبەر بکرێت هەر بەپێی زانیارەکانی دیپلۆماتیک مەگەزین ئەو بڕە قەرزەی لای کۆرەک تیلیکۆم کەڵەکە بووە و باجی 1000 دیناری زیادەی کاتی 5000 کۆڕەکە کە ماوەیەکی زۆرە لە هاوڵاتیانی وەردەگرێت و دەبێت بیگەڕێنێتەوە بۆ حکومەت بەڵام کۆمپانیاکە تا ئێستا دەستی بەسەر داگرتوونی گێڕاوەتەوە بۆ حکومەت کە بڕەکەی 168 ملیارد دینارە و پێک دێت لەو زیادە پارەی کە کۆمپانیاکە خسوێتە سەر کاتی قسەکردن بە بڕی 1250 دینار پێشتر بە بیانووی نەبوونی پارە ئەو قەرزەی بۆ کرایە قیستی 6 ملیاردی و مانگانە وەکو لە نووسراوەکەی دیوانی ئەنجومەنی وەزیران داهاتووە بۆی پابەند نەبوونی کۆرەک تیلیکۆمەوە بە گێڕانەوەی خیستەکانی مانگەکانی 5 و 6 و 7 بۆیە دوابڕیاری بۆ دەرکراو وەزارەتی دارایی ڕاست پێدراوە ئەگەر کۆرەک تیلیکۆم تاکۆتایی مانگی نۆ قەرزەکانی نەدایەوە ڕێکاری یاسایی لە بەرامبەردا بگیرێتە بەر دیپلۆماتیک ئاشکرای دەکات لە سلێمانی بەناوی وەبەرهێنانەوە دەست بەسەر 3300 دۆنم زەویدا دەگیرێت بۆ دروستکردنی مەخزەنی جەمەلۆن دیپلۆماتیک لە راپۆرتێکی بنکۆڵکاریدا ئاشکرای دەکات لە شاری سلێمانی لە ماوەی ساڵێک و 6 مانگدا لەژێر ناوی دروستکردنی مەخزەنی جەمەلۆن 6 بازرگان دەستیان گرتووە بەسەر ڕووبەری 3300 دۆنم زەوی لە ناوچەکانی 2020 و خوانە و کێڵەسپی و سەرشەقامی سەدی ئەو بازرگانانە بەناوی پرۆژەی وەبەرهێنان و پێویستی شار بۆ مەخزەنی جەمەلۆن سەرقاڵی دروستکردنی 18000 جەمەلۆنن جگەلەوەی لە ئێستاشدا نۆ مۆڵەتی نوێ لە وەبەرهێنانن بۆ هەمان مەبەست و پەرلەمانتاران و ئەندامانی ئەنجومەنی پارێزگا دەڵێن سلێمانی پێویستی بەو بڕە لە جەمەلۆن نیە و ئەوە تەنها بیانوویەکە بۆ داگیرکردنی زەویە گرانبەها و ئاڵتوونیەکان لەلایەن بازرگانە هەڵتۆقیوە و هاوبەشەکانیانەوە لە کاتژمێر نۆیەم شەو دیپلۆماتیک لە پرۆگرامی سندووقی ڕەش بە بەڵگە و دیکۆمێنت ناوی ئەو بازرگانانە و شوێنە دەست بە سەرداگیراوەکان بڵاو دەکاتەوە سەردێڕم پێشکەشکردن خواتان لەگەڵ